شەوی ڕابردوو سەرۆک بافڵ جەلال تاڵەبانی لە چالاکیەکی وەرزشیدا بەشداری کردو خەڵاتی ڕێزەنانی بەخشی بە ئەو وەرزشکارانەی کە لەو چالاکیەدا بەشداریان کرد. شەوی ڕابردوو سەرۆک بافڵ جەلال تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لە چالاکیەکی تایکواندۆ لە یەکێک لە مۆڵەکانی شاری سلێمانی ئامادە بوو. سەرۆک بافڵ بینەری جوڵە و نمایشەکانی کچ و کوڕە یاریزانەکانی تایکواندۆ بوو کە لەو چالاکیەدا بەشداریان کردو. دوای چالاکیەکەش سەرۆک بافڵ خەڵاتی بەسەر یاریزانەکاندا دابەش کرد.